ئەو شتەشی باش. ئەوجا من خۆم لافتەم لێدا، هەر یەکە چا لە خودی لافتەکە دەخینتەوە، هیچ پێویست ناکە بە من برێرێ و خانێ لەو کرێ یان نا، ئەو لافتەکە دیارە و بابی خوێنمەوە خرەت کرا. ئەم خانووە بۆ کرێیە، تەنها بۆ کۆمپانیا و نووسینگە و عیادە زۆر. هەی ئەدەم بەو کابرام نەگۆ لۆم بنووسە شەریکە، ئەو ڕێک نووستی کۆمپانیا. تەلەفۆنی دەکەم، تەلەفۆن گوتم بنووسی لۆم بنووسە شەریکە. ئەدی دەبێ خەرکی عاریکەم. ئەلو مامۆستا سەیفوڵڵا کوی؟ سەرسەرێ من ئا ئەمە جادرم. کورە کو جادر ئەدی کورە سبیانی ناد مەخنە تو لافتەکەم نووسی. کورە جادرمەی پێنج هەزارەکەم دای، ئا بڕۆنێ پارەم دایتی ئەمنی لەبیر نەما. ئاو ئافیارێ وەڵا منم. ئەرێ کاکە بەتوم نەگۆ لۆ منوسە شەریکە ئەتو نووسین کۆمپانیا کو ئا کۆمپانیا بە کوردیە کاکەم بە عەشایرەکەی خەڵک دەزانی شەریکە من نازانم بریا بدونسی با شەریکە کاکە لۆم بکە شەریکە قەلشکەم لۆ بنووسە پارە چ دەوێ عیبە چەند 5000 کاکە لێ گەر باوە چی خۆی بی دەخوا حافظ ڕۆنی پارێکە بۆ گرتە من ناناس ئێستا ئەوە باشترە لێکوانەبی هەر یەکەشیا لە خۆی دوو قسەم لەگە دەکەم تۆ. ئەو خانیە بۆ کرێ ئەی ڕقم تەلەفۆن نەنووسرا بەس مشکلە صاحبی دەبینی مەم خێرە فەرم مامە. ئەوە چی کاکەوە؟ ئەو لۆ خۆت. لۆ کاکە. باشە سەحبە و خانی ناناسی کێ؟ لۆ چمام دەرۆزەکەرم؟ ئەتو چیە دی لێرە؟ کورە ئەم ساحبی و خانیمە. بەڕاستەوە؟ ئەرێ بەسەری تو. ئەی بە قوربان. ئەوە چیە؟ ڕاستە. ئەو خانێ من دەمرێ. بەڕاستەوە؟ ئەرە وەڵا بەڕاستیمە. یعنی تۆ خانی دەوێ؟ بەلێ. ئەمن لە خۆ جوان تەمشا خانەکەی کە. باش. بەدرتا؟ زۆر بەدڵمە بەس بچنە ژۆرێ با تەمەشا غرفەکانی بکەم. وەرە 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 شەمرێ مەخە. لە خۆی وەرە ژۆرێ تەمەشا. ژۆرێ. یا الله. یا الله فەرموو. فەرموو. نەمدیتێ. صاحب خانی. پێوان بلێ فەرموو. کاک. بەلێ. ئەوە خانیەکەیە. زۆر چاک. ئەو دە شەمرێ مەخە لە خۆ جوانی تەمەشا. وەڵا شەمرێ مەمرێ نییە لێرە. زۆر زۆر جوانی شەو پوختەیە. ئای ڕەحمە لە نیچەوانی بابت تەمەشای من کە. ئەتوو بە من برێ ئەو خانە لۆ کۆمپانیایە؟ نەخێر. ئەدی لۆ نووسینگەتە؟ نا. لۆ عیادەتە؟ نەخێر. ها هو ها ئەدی لۆ ئێستا؟ ها هو ها لۆ خۆمە. لۆ خۆت یعنی بە خۆت مال دێنی ناوێ؟ بەلێ بە خۆم مال خۆم دێنمە ناوێ. ناوت چیە جەنابت؟ ناوم محێدین. محێدین؟ بەلێ. محێدین، محێدین، خۆ سەر سەر ژنانی نییە تو؟ نا نا نا. ئەی کەیفم بە زەلامی سەر ژنانی نابێت. پیتەرشم وایە منیشم لۆیە وا دیقەتم دا نێزیک دوکانی خۆمە لۆیە هاتم بیگرمەوە. ئاوجە کاکە دەزانی چیە؟ ئەتو مادەم لۆ خۆتە ماری خۆ دەینی ناوێ. بەلێ وەڵڵا. ئەوە عیسابەشکەیە ها. بلێ. ئا لە خۆت وەرە تەمەشا خولفەکان کە ئەو دو سعرەکەش پێ درێ. دە باش. دە فەرموو. فەرموو کاکە. کاکە ئەوجا تو خۆ بە چاوی خۆت خانیەکەت دی. بەڵێ دیتم زۆر زۆر چاکشە دەمێ. ئێ دەزانم دەتەوێ هەر یەکە خانی من ببینی خانی من سرنج ڕاکێشە سرنج ڕاکێش بەس هەردوو چاوم دەدەمێ بەس با ئەمن تو دوو قسان بکەین. نەک دوو قسە چار قسەش دەکەین فەرموو. ئای ڕەحمانێ داک و بابت کاکە با هەلانکۆ پێ درم ئەمن ئەو خانی نادەمە زگورتیان. زۆر چاک. ئەتو زگورتی؟ نەخێر دوو هەفتە ژنی مێنایە. دوو هەفتە ژنتی نایە؟ ئێ زۆر باشە یانی کەواتە مندارشت نییە. با با هەیتم ژنێ دیکەم هێنایە ئەو مندارە نەبەس ئەوە یانی دە مندارە بەس ئەوە ژنیم هێنایە منداری نابێ یانی دە مندارم هەیە. یانی ئێستا تو ژنێکتی نایە دە منداری هەیە؟ نەخێر خۆی دە منداڵم هەیە بەس ئەو ژنەم هێنایە منداری نەبووە جارێ مەعنە دەکات دە منداڵیشم هەیە. یانی ئێستا دە مندار و دوو ژنت هەیە؟ بەلێ الحمدللە. یانی دەکات چەند؟ دەکات دە. حساب خۆت بگرە. 13. 13 منداڵ. 13 مندار تێوە نیە؟ ناکە منداڵ ئەوە ژنە تازە دە منداڵ بە ئەها ئێ باشە مشکلە نیە من حسابی منداڵەکان دەکەم. بەلێ فەرموو. کاکە ئەو خانەی خۆم بە کرێ دەدەم مانگێ بە 400. 400 چی دینار؟ وەڵا من دینار مینار نازانم بە 400 ئەو شتە زەردەکان دەدەم. ئەها 400 هەزار. 400 هەزار. ئۆ جوانە. باشە. باشە. ڕازی؟ ڕازیمە. 10 مانگی پێشەشیشم دەوێ. چە؟ 10 مانگ. 10 مانگ نابێ حاجی. لۆ نابێ؟ لە 2 مانگ مانگێ مقدمەکەی نەبووە 10 مانگ 10 مانگ. کابرا بووی لە ماڵێ 10 منداڵی هەبی بچی ژنی دیکە بینتەوە. نا، نا، نا. وەڵڵاهی ئامادە نیمە 5 مانگیشت لێ وەگرم. ئێ کاکە با 5 مانگ بی. نەخێر. ئێلۆ. ئێ نابی. یاخ دەزان من بارم قورسە. وەڵڵا مشکلێ خۆتە 10 مانگم پێشەشی دەدێ سەر هەردوو چاوم ئەگەنا سەرم مەشی مێشێنە سەرم دێشی. بڕوا بکە نیتم. ناوەڵە نیتم 5 مانگ بلێ قەیناکە بەس. ئەرێ، وەڵڵاهی ئەوە سەر ئەسلاح هاتووە. بەلە ئەسلاح شەو حەزم لێ و سەهاوینی شەو بایەکشی لێ بدەوتەوە علاقە نی لە ئەسلاح و لۆ تو مەسلاح. پرچ لەسەر نا لۆ سمێر لەسەر نا. وەڵڵا بەس خانەکەی تو بگرم ئیشەڵە لێ دەدەم. ئەدە باشە. باشە. ئێستا 10 مانگە پێشەشی بدێ سەر وەڵڵا هەردوو چاوم. نیتم. نیتن؟ ناوەڵێ نیتم. دە فەرم ڕۆ دەری. خوا حافیز بێ. ئاو دەکەرە شەوە دەچێت. نامەوێ نامەوێ بۆ حاڵە نامەوێ خانی توم ناوێ حازی. کورە دەبی مەمنونیش بی. دەبی خوا حافیز. ئەسلاحی سمێر گەورە. یا الله فەرموو کاکە فەرموو فەرموو. وەڵای پیرۆز بی. چ ئەرێ وە؟ بگرە هیچ عەیبی نییە ئەو خانیە. کورە ئەو خانەی منە بەکرێ دەم چ بگرم؟ ئی تووە؟ ئەدی. دەریم لەوە ناشرینە وەچ خۆت ناشرینە. ئارێ وەڵا ڕێکن وچ خوا پێک دەچین. فەرموو کاکە ئەوە دووم بەردەشی ئەسلی لێگەرە. وەڵای چ ئاخر نایگری نا. ئاخر چ ناگری؟ کورە ئەو خانی نییەوە. کورە تو بەستم سەر ژۆرێکە. کورە بلوچی ئەسلی بلوکەمان لە بەغدا لۆ هاتیە. بلوچی ئەسلی وەزبە یەکەمە. کورە مەعتی چ دەکەی وە چ یەع. یەعی چ؟ ئەتو وەرجە وەرجە پێشم کۆ پێشم کۆ ئەتو بەس وەر. فەرموو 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 فەرموو. کاکە شەرمێ مەکە خانەکەی بەدریان بەدرنی ئەگە بەدر تەبرێ بەدرمە ئەگە بەدریشی نەبرێ بەدرم نیە. وەڵای ئەم بەدرمە بەس ئەوان بەدریان نییە. چی ئەوان چیە کاکە ئەوان چیە کاکە؟ مارە خەزورم. ئەی ئەمرت نەمینێ زەلام. ئێ کورە تو بە خۆت دێ ناوێ مارە خەزور دێنە ناوێ. کورە بابا ئەم بۆ شەرتی کچەن دایتە من خانەش خۆشیان نو بگرم. لۆ کاکە چیان دایتیان چیان دایتە خانی؟ وەڵای ئێستا بەم دەری کاکە زەمانەکە وای لێهاتیە. ئێستا تو درت خانەکە دەگریان نا؟ نا. ئەی ئەمرت نەمینێ دەنا وەڵڵاهی مەمنونیش نەبێ ئەمە خانت هەر نادەمێ و با باش پێ برێم. لۆ بابا منم پارەی خۆم دەدەم خۆ قابلە چییە؟ دوای ئەو چ خانی هەیەوە؟ لۆ چ خانیە کاکە؟ ئەو کرێ چەندە کرێ؟ وەڵڵاهی کرێ لۆ تو 700 هەزارەمان. 700 هەزار؟ ئەی وەڵڵا ئەو هەیە. کورە بابا عەزیزم دوو قاتیان دەبێ بە 400 نەمێ. وەڵڵاهی 700 هەزار بە پێوە یەک کسای لێ بکەم بێ لە حەمامش خۆتان بشۆ. دە لۆ خۆت هەر بە خۆت لەناوبە بە خۆت. تێ؟ بە خۆت لەناوبە. کورە دە بڕۆ بڕۆ. برێ برێ. بڕۆ. دەستی سیرکاتە ژۆرێ عەمرت نەمینێ زەلام. السلام عليكم. عليكم السلام فرمها. وعزتكم. هاتشي ورا. رصتها. ورا ورا ورا. دەرەخچێ مامزا دەرەخچێ. ناچنە ژوورێ ناچنە ژوورێ. نا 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 ئەمە لێرە دادەنیشم کاکە ها ئەمە لێ کوا دادەنیشم. یا خۆ بخێر. سەلامەت بی وعزت کوا. والله بەتەما خۆ ئەو گۆکو لە والله ماڵ لە خوای بەزیاد بی ئەتوو کوی. والله وا ماینەوە. یا ڕەبی باش بی. ئاخ یا ڕەبی. سەلامەت بی. ئەوە ئیشاڵڵا درمانیەکە. ئینشاءڵڵا ئینشاءڵڵا. بەتەما ئەوەم بێم سەرەکت لێدەم. کا ئەنگۆ دیاری نییە کاکە ئەنگۆ ئەو ڕۆکە کابرا دێتە ناوخوارێ ڕاست سەعب خانە بی دەچی. کورە نانا مۆچیوان کەنیم ئەم نەبی ئەوە. ناکەم ئینشاڵڵا ئەدی. یا خۆ بەخێری یا خۆ بەخێری. وا زانی لەو بەتەمام بێم سەرەکت لێدەم. ها وەڵا. ئەو بەتەمامە لە بخە چکۆم لە بەغێرە ڕە خایان بیتەوە. وەڵا جێ خۆتی لە بەخ؟ ئا. وەڵا کاکە گەلە سەعی سای بخۆ لە بەخ دەکای سەرسەرێ من ئەگەر نا ئەمن عەقڵم لەسەر نییە ئەمن خانی ما دایتە تو. ئێ خۆ نارێ پارەم دەی. ئەی چێ؟ لە بەخ دەکەم ئەو مەسرەفی لێم نەکرد ئا. سەری مانجێ دەگێڕمەوە لە کرێخانەکەی. کورە سەری مانجێ چ مانجێ 30 ڕۆژ نییە با. ئەمە شێست دوعای دەکەم هەموو ڕۆژێ بەس بگەمە سەری مانجێ. تۆ هەستەرێەوە پارەکە چ دەگێڕیەوە کاکە مۆزعم خراپە ئەمە سەقەتم زگماکەم لۆ خۆم پارەکەی خۆم لە دکتۆر بە خۆم دەدەم کاکە. ئێستا چیە خۆ ناوی خانەکە بڕە. ئێستا واز لەو بینە بازە لە بخی بینە چێت چیت بە لە بخ دەکرێت ئێستا با من برێ کاکە. فەرموو. کاکە پارە 2 مانگم نادەیەت و هێشتا 15 ڕۆژی مایە. ئێ بە خۆ نەتگۆ پارە 2 مانگت یەک جاری دەمێ. قەید ناکە پارە 2 مانگت دەدەم بەس هێشتا چەند ڕۆژی مایە لەو کرێخانی. ئێستا ئەو مانگە گری تێدایە تو؟ ئێ مانگێک و 15 ڕۆژە. مانگ و 15 ڕۆژە. ئێ لە پێنێ پارە 2 مانگم دەرەوە 15 ڕۆژ کرد چیان بەمێ خوارم. وەڵا لەکنم نییە. ئێ. ئێ وەختی خۆی کە خانیم لە تو نەگرت نەمگۆت 2 مانگ 2 مانگ کاکەم پارە دەدەم. کورد سەرێ منم هێشێنە ها. ئێستا کە پارەکەم لەوە دەینیەوە باشە ئەگەر ناخوازانی شاپ شاپان پێ دەکەم دەردەکەمە دەرێ. وەڵڵاهی دەنا هەتا سەری مانجنی یەک دینارم نییە بدەمێ. کورد لۆ بێ منەتی. ئێ کاکەم پا لێت قبوڵ ناکەم ها. ئەخە لۆم دەینی یان ناتوو. چێ لۆ لۆ دەکەی. کورە کو بەردە بەردە شتێک نییە لێت دەم. کا کلاشکۆف نیتانە گۆ لە مالەزیا؟ کلاشکۆفمان نیە لە خوا بەس. ئێستا لۆم دێنی یان نا تو؟ وەڵڵا یا تا سەری مانجی یەک دینارت نادەم. یەک دەق لەگەرم بردەکە بەسەر دادەم. نا وەڵا برن ناکەم. کورە لۆم دێنی ئێستا تو یان نا؟ وەڵای لۆت ناینم تا سەری مانجی. دەها خوا دەزانی. شاپ شاپان بێکەم دەردەکەم ئێستا چم شکایەت لێ دەکەم. دە بڕۆ شکایەت بکە. دە چ شکایەتی دەکەی؟ دە بڕۆ بێ منەت بە. دە وەڵڵاهی ئەمی شیشەکە لێ بدەم عەرەب لە عوشتری نەدابی. باشە مام جادر. سەرچاوەکەم. چۆنی باشی؟ باشی بە قوربان چاکی؟ سەلامەت بی. سەلامەت بی. ئەرێ مام جادر. بەرێ. دەرێم ئەوە خزمەکمان لە دوو خانی دەگەڕێ کورێ ئێ. 15 20 شەوە خانیشی بەدەست ئێ ناکەوێ. چ بکەم ئەجا چ بکەم؟ ئەجا دەرێم ئەگە ئەو خانیمان بەکرێ بدەی لە خۆی بێتە ناوێ. ئێ ئەو خانیە ماری تێدا کاکە. کاکە ئەمن دەبمە کەفیلیشی مەعجب ماجی ئەمن پارەکە دەدەم. بابی بام ئەو خانیە ماری تێدا کەش نێ چۆل بەسەر هەر دوو چاوم. تۆ ڕا ماری تێدا نییە نا باریان کرد بار ئەو شۆ ڕۆیی. کێ باری کرد؟ ئەو مارە هاتوونە ئێرە ئەو کورێ چییە؟ تاکیدی عەباس باری کورە کرد. ئەو شۆ لۆری نالێ ڕاگرت ماری پێچاوە ڕۆی. کورە ئەو بێقیمەتە پارە دوو ماژی نەدا کو ڕۆیشتیا؟ کورە کووە وەڵا دەگەی لێ دایە ڕۆی. کورە پیاو هەیە دەگەی لە من ئەو دەگەی کو لە من دا ئەو کابرا؟ وەڵا هێشتی. ئەو چاو زەقا لە چاوی پێ دەچوو ئەو کابرا فێرە فڕ لەم بکا. ئێستا چی وەچوو ماری پێ نازانی بە قوربانت بم. بەخوای نا وەڵا بەس دەرێم ئەجا خانەکەمان بدێ باشە. کورە بابە وەختی خانە بە کرێدانی نیە ئەو کابرا چی وەچوو ماری پێ کاک. کورە وەچوو. یا اللە واللە ئەوە تەواوە. ئەرێ واللە. سلام علیکم. سلام سەرچاو کاک. باشی مامە گیان. سەرچاو. فرسەت هەیە پرسیارێکت لێ نا بکەم؟ واللە یەقل مەجالم نییە. ئەدی ئەو خانە بۆ کرێ نازانم چوو. ئێ ئا بۆ کرێ دە جوان قسە بکە فەرموو. ئەرێ خۆ ناشی لێم قسە نەکەم. دە فەرموو حەیاتم. بە کرێ دەی مامە. ئەرێ واللە. کووە کوو نییە تەمەشایەکی بکەین. تەمەشای چ دەکەین؟ وەڵا تەمەشای خانی دەکەین. وەڵا تەمەشا ناکەین. ئێ خانی کوو بەکرێت دەی؟ خۆرە زوبرە کاکە ڕازی؟ سەر چۆن ڕازی سەر چۆن. کاکەم سەر درم گیرا هەندیان فێر و فڕ لێ کردی مام کابرایشی غەریبە و سایل کۆکەمە هەرێکە چی ژیر دەگەکەم لێ دەڕوا ئەم نام خانی لە پاڵا بەکرێت دەم کاکەم بە خۆر زبر بکرێت. ئێ بەس تەمەشایش بکەم زانین چی تەمەشای شتەکەی کاکە. تەمەشای خانی دەکەم. چما وە ژنە مارێ دەکەی چی ژن سەر و درم نای بگری. بزانم غرفە کووە و دوو غرفە و حەمامەکە ئەو دەستەکە ئەو دەستەکە گیرا حەمامەکەش خۆشی ناشوورێ. هادی چ بەکرێت دەی؟ والله ئەو هاکە. وەڵا تەواو ما کرد. ئارێ باشە عەلا کولین دەرێم سعرەکەی کووە؟ سعرەکەشی ماژی 400 هەزار. بەس ڕوخسەتێک بدە تەمەشای. مەجال تەمەشا نەکە خۆر زبر کاکە ڕازی ماژی بە 400 هەزاری؟ کاکە ڕازی. ئاها خۆشتەشکەیە مانگانە پارەم ناوێ. ئەدی؟ ئەمن هەموو هەفتان پارەم دەوێ. ئەرێوە. وکەجی خانی بەکرێدانەوەیە کاک. خانی خۆم نییە؟ بەرێ وەڵا. هەموو هەفتان خانی بەکرێدەم ڕازی سەر چاوم ڕازی نی بەخێ بەسەر چاوم ئەمە جومعان دێمێکوانە 100 هەزار دینار دەدەی مامی خۆت مامی خۆتە خارێ خۆتە مشکلەمان نییە 100 هەزار مدەی سەر چاوم. هەری بەخوا. وەڵاهی ئەوە بە من نادرێ. وەڵا کەی مام عازیز، نا وەڵا وەڵا. دەم. بیرە کۆمپانیایە کۆمپانیا. هەندیان فێر و فڕ لێ کردم. ئەزان فێر و فڕ لێ کردی؟ دەبڕە تو قات سەر درم بەخۆ گیرانە وەڵا فێر و فڕ لێ کردم. هەم دەرم چینە. وەڵای لە مابی ئەوەی لێکەمەوە یەخ خێری نەبوو. هەلو تو ئەو لافتەم نەدا ئەو خانێ بە هیچ بارشی بەکرێ ناچی. زەلامی میخڕۆم. ئەوە چی ئەوە؟ ئەوە مام کەریم ئەو مەردی دەبینی؟ ئێ. ئەوە ئیبا و باپیر من لۆم مایتەوە. ئەوە لێکوان لۆ کرێچیان دانا ئەو شتۆکەش نو زیاد کردیە. ئەو جا مامێ من عەقل خانەکەی گرتی؟ والله گسکەشە بەس على كل حال چ بکە کورە خانی بەدەست ناکەی بە خودای ئەم شەر ئەو خانەیە هەیە ئەو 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 خانەی بە بەرەکەتە درکراوەیە ها خەوی خۆشە سبحان الله ئەو حەمام ئەو دەست ئەوە حەمام ئەو دەستە ئەرێ وەڵا ئەجا ئەجا بەسەیم دەبێ تەماشای مامی خۆت ئێ قەناعەت دەبێ هەتا ئێستا من داوای چارسەتم کردیە والله زۆر ڕاوەستم بەس ئەم سبحان الله چاوم بە تو کرد درم نەرم بوو ئێ. ئەدە درێ من ناسکە درێ من ناسکۆکەیە وە چی پەکەنانی ئێ. بەس لۆ تو حیسابش کرد کو مانجێ بە 300 هەزاری بەکرێ دەدەمە تو زۆر نییە زۆر نییە زۆر نییە خاترم گرتی خاترم گرتیان ناو قسەی ناکەم تو قسەی بکە باش کە ئا باش ئەوجا با لە برای خۆت عاری بی. ئێ. ئەمن مانجێ بە مانجێ پارێ وەرناگرم. ئەدی کو شەش مانگ جارە کو نا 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 نا. ئەمن ڕۆژێ بە ڕۆژێ دێم لێکوانە پارێ خۆم وەردەگرم دەڕم. کورە وایە بشتیوان نەزانیا ئەمە هەر زانی تو سەر مانگا بێ ئەوە یەکەم جارە جێم نەبی خانی هەمە ڕۆژێ بە کرێ بدرێ. کاکە ئەتوو ئاگات لە معانەتی من نییە ئەمن هەندم دەرد و ناخۆشی دیتیە ئەمن لێرە پاش سوندم خواردیە ڕۆژێ بە ڕۆژێ خانی بە کرێ بدەم دوایش تشکە هەیە خۆلی ناگەڕمە تو هەموو ڕۆژێ بێ ئەمن بە خۆم بێیشم هەموو ڕۆژێ دێم پارەکە وەردەگرم و دەڕۆم. وەڵاهی ئەوەی نەمان دیتمان. کاکە عەلا کول حال باش. ڕازی کاکە؟ وەڵڵاهی نەبووە بەس با. ئاها کێش دێ ماڵی خۆت دەینی؟ وەڵڵاهی هێوانە منداڵە دەینم با بشۆن. ئێ. سبەینێ ژمانم دەینمە نا. ئا ئەوجە تەمەشا. ئێ. ئەمن ناوم جادرە. ئێ. ئەتوش ناو کەریم. کاک کەریم. بەلێ. ئەمن سبیانێ نە. ئێ. کلیلەکە دەم ئێستا. ئێ. سبیانێ نە. ئێ. دوو زبەی. ئێ. مامێ خۆ دێت ئێکوانێ 10,000 دیناری خۆ وەرەگرێ من لە دوو زبەی ڕانەسە تو حیساب. باشە بابە باشە. باشە کاکە. باش، باش. ئەمن دوو زبەی دێم چ وەردەگرم؟ پارەی وەردەگری. چەند؟ 10,000. ڕەحمە لە داک و بابت. لەگەرە توش. دەفەرموو با کلیلەکەت دەم. فەرموو. براژم ماندی نەبی. بڕۆگاسی بابی منداران کە تخوا. بڕۆ بابی منداران سەڵ حەمەدە داکو بابا. عەفوە تەمشا مندارم کرد و هەمزانە خێزانەکەتە. هەمزانە بەخێر بێ. وازت بۆ باشی. باشی چاشی سەر و مەعیدە تەبیعاتت بینە بەردە. والله بە تەمای خوا. والله ئەوەکە بە خۆ دەزانی ئەوە سبیانێ گوتم. آه، ئێ. ئەو دە هەزارەکە هاتیمە. ئەرێ والله. بیرم نەبوو. خودی خودی های خودی ئەو ناوی چیەوە؟ ئەو ناوی بەهرەیە بەهرە. ئای یا ڕەبی خوا تەمەن درێژکە. ئەرێ 10,000 بوو؟ ئا ئا. درێم ئەگە هەیتی پارەی دوو ڕۆژم دێ و سبیانێ نێمەوە. ها؟ پارەی دوو ڕۆژی. ئەتو بە خۆ نەگۆ ڕۆژێ بە ڕۆژێ. ئەی باش کاکە ڕۆژێ ئێستا من سبیانێ دێمەوە 10,000 کە دەبم. باشە، باشە؟ باشە. بەس لە بیر نەکەی باشە؟ ناچ قومە ئاوە چی بخۆ؟ نا وەڵا مەمنونم. دوعا. ناکەوە ڕۆشتی گوش چاو زەقی. نانێ ئەو پیاوەکی باشە. فەرموو. السلام عليكم. عليكم السلام. وازعت كوا. بچین ژوورە، بچین. نا والله مەم دەڕۆم درەنگە. ئەوە سبیانە شاتم دەرەک لە دەرکەم دەرەکەتان نەکردەوە. ئەوە منداڵمان ئەوەی گچکەمانە سەبانی بەر ببووە. وا بەڵا. ئەبێ گوربانە تەواری منداڵ ئەوە داخل کرا ئەوە لە خەستانە. سەلامەت دەبی ئینشاءالله. ئەجە وەلەو دە هەزارەکە هاتی باگەر. ئەوە ئەوی سەر یەکتر نێشن. ئەوە باشترە وەیان نا. وەڵای کاک جارێ. بەرێ. هەر هاش دەزانم پێیە. برە کاک کەریم کاکە ئەم گوتم با سەر یەکتر نێژێن ئەمە هەموو سبیان دەبی 10,000 وەرەگرم دەڕۆم. ئێستا من چ لە 8,000 کەم. ئاخە دەزانی چیە ئەوە مندارم نەخۆشن پێم گوتی. ئێ. ئەجە داوە دەرمانی شتیان بۆ کەڵێ. وەڵای لە عەجەلە نازە پارە لە چێ بەجێهێشتیان. هەر بینە بم دێ ئێستا سبیانە بێمەوە چەندی بە؟ 2,000 دەمێ دوو. دوو لەگەر دەی دەبتە چەند؟ دەکات 12. دەکات 12. کورە ئەمە غەریبۆکەمە ساویلگۆکەمە نازان فێرم لێ نەکەی ها. کاکە سبەنێوەرەوە 12,000 دەدەم. ئێستا ئەمە سبیانە بێمەوە 12 بی. بەرێ، بەرێ، بەرێ. کورە ئاخە دوازدەم نەدەی دەکەمە ڕۆژی عەشرێ. نا، نا، دەدەم، دەدەم. باشە؟ ئینشاڵڵا. دیالە خوا حافظ. مارێ، هەی! مارێ، هەی! مارێ! کورە کاکە وەرە، هەی! ئەو یەک دەمە دەرکردم لۆ دەرکەی ناکەی. کاکە. دەرکەی چەکە تو کولەی بەشەری بکەی. ئێ کورە کاکە یەک دەمە دەرکردم. کاکە وەرە ئەو ئەو عەقڵ حیسابە من لە هێوارەوە مێشکم تێک چوو، خەونی نەکەتێ کاکە. ئەرێ وە بزانین دز و زەردەیە، با بچێ ژۆر زەردە چی؟ کاکە بچین ژۆرە مۆری نییە. پارەکەم دەدەی ئێستا یان نا تۆ؟ وتێ با بچێ ژۆرە پارەکە دەدەم. دە وەرە کاکە، دەی. فەرموو. فەرموو. کاک جابر. کاک. ئەتوو لە خوای گەورە بە زیاد بی گەورە تەمام. بەرێ. ئێ دوای ئەتوو ئالی خوتبە و مزگەفتی. بەرێ. ئێ کاکە ئەدی ئەتوو جێ لە مامۆستای نەبوو دەرێ دەبی لە دەرکەی دەی سەعامار دەرکەی بکاتەوە. ئەگەر سەعامار دەرکەی نەکردەوە سێ جار لە دەرکەی دەی ئەگەر کەس دەرکەی نەکردەوە دەبی خوا حافظ. کورە تۆ جیزان لۆ مەژمێنێ نا خۆم من دار نیمە حەفت جار من دەرکەی ئەوش دەرکەی نەکەوە چ لێ بکەم؟ دوای کاکە پارەم نەکردەوە. دوای دەبی مەژۆرە بکەوی. ئەدی کو مەژۆرە ناکەم. دوای 2000 دینار دەکەم بەجێ مایە. ئەمە لەم ڕۆ- ئەمە لەو شۆکە گەلەک نووسیمە. هەندە فکر لێ کردەوە، سەر مەبایەک لێ کرد. کورە خوایە، ئەمن دوونی چەندە بکرم کابرای مایە؟ لەگەر 10,000 ئەورۆ دەکەن چەند؟ نازانم. آخر کاکە تو لێم گەڕ بام بە ئیسراعات بنوم. آخر وەزع لێم تێدامە. دەبێ عیسا بچی منیش بکەی. لا حول ولا قوة إلا بالله. پارەکەم تێدا بڕۆ والله تۆ. قوة إلا بالله. وەیلی هاتیا، ئەوەی کرێچی بی، هاینە عەبدی سەعب خانی. نەخێر، عەبدو مەمدی، پارەکەم تێتەوە. دوای تو دینارێکت لە بارچی نییە من سەعات دەکەی. ئەوەش دە هەزارەکە. 10,000. ئەدی کا پارەکەی دی کاکە؟ دا دوو هەزارەکەی تێوەی ڕۆژەشم دێ. هەر بەلا زۆرە دەکەن ئیساب لە کاکە ئەو عادەتێکی خراپ بوو. ناوەڵا دەزانم ساوی کوکەمە غەریبم ئەو هەودایە فێر و فڕلم کرد ئەمگو حەرامی دەخۆم. وەڵاهی کاکە دووهەزارەکە با بمینێ. لۆ ببینی کاکە. ئێ کاکە وەڵاهی ئەمن دوورێ گۆتم مندارە داخی کرانە لەو خاریەش کلیلی کەنتۆڵێ لەکە ناچێ مندارانە. کاکە من ئەو شتانەک نە من ناخوا ئەتو ئێستا کە دووهەزارەکەم دەدەیە سەر چاو کاکە بڕۆ لە دەور و جیرانە قەرکە. کورە سبەی دووسبەی هەموو دەدەمە ڕەحمە لە کورە سبە دووسبەی نیە کاکە تەماشای بکە ئێستا تۆ ڕۆ پارەکەم دێ یان نا. کاکە پێم نییە گەنا دەدەمێ. بڕۆ لە دەور جیرانە قەت کەوتەوە. یەعنی ئەم بچم ئەو جیران و ئەو جیرانم کەم لەو 2000. ئەرێ وەڵا. کورە بە حەقی قورئان دوو ساڵ لێرە دانیشی یەک لە منەوە پێیان. ئێ دە بە حەقی خوای پارەکەم نەدەی لەگەڵ ڕا دەرت دەکەمە دەرێ باشە. ئەرێ خانیەکی تو بێ هەر نامەوێ. دەها با گوێم لێ بگرە ئەوڕۆکە سبیانە دێمە یەکوانە 2000 دینار لەو جیرانە بەجی دێری ئەوجا خانەکەش بەتارەکەی باشە. ئێستا ئێستا هاتاوامان کرد کورە وەی لێ هات خانی بەکە لێ بدرێ ڕۆژێ بە ڕۆژێ کو کرێچی عەیا و ناموس و کەرامەتیشی لە دەست چووە خۆشەویستان ئەوە وەزعی کرێچیە بووتە عەبدی ساحەب خانی ئەوەی نەماندی دیتمان وەڵاهی وەزع ئەوها بووە فلیم و تەمسیلی عەنتیکەش دەبینی.